سلام علیکم. علیکم سلام سەعدی گیان. وەسەت کوە؟ وەڵا عەیبم نییە. ئەوە چ بوو قارەمان چی ئیشە بوو لێرە کارە کورە سەلام کە جوابیشی نەداوە. وەڵای من ئیشەکم پێ بووی ڕاستی بێ نەموێرا پێی بڵێم سەعدی. بەس پێم برێ بەس پێم برێ قارەمانت توڕە کردیە دیارە داوای شتەکت لێ کردیە. کورە هەر نەیەڵا پێی بڵێم چی توڕەم کردووە. کورە قارەمان لە چاوی خۆم خۆشتر دەوێ کاچی بە تو واز لە خزمانی من ناینی. ڕوبعێکی من قارەمانت خۆش ناوێ ویستم مەوزوعێکی لا باس کەم وای ترسانم لە بیرم چۆتەوە. واز بینە واز بینە قوڕم لۆ گیرایتەوە ڕەشید قوڕم لۆ گیرایتەوە. چی بووە؟ ڕەشید بە فەیسبووکەکی فەیک نامەیان لە بۆ هەناری ناردیە گوایە سەعدی ژنی دووەمی هەیە. هە قوڕبەو تەوقی سەرم ئەی هەنار ئەڵێ چی؟ هەنار ئاگری کردیتەوە هەنار دەرێ بوومەلەرزەیە کردیتە هەڵڵایەک نازانم چ بکەم. کورە خەمی ئەوەمە سەعدی بە کاک دەهامیش بڵێ ئەویش تێگەیەنێ. کورە قوڕم بەسەری کورە قوڕم بەسەری نازانم چ بکەم نازانم. ئوف کاکە ئوف بەڵێ تۆ مەوزوعی من حەل کە منیش مەوزوعی تۆ حەلەکەم. کاکی من مێشکم خەریکە بتەقی بەس یارمەتیم بدە پلانەکم لە بۆ دابنێ شتەکم لە بۆ دابنێ لەو مەوزوعی بێمە دەرێ شەرت بێ بە شەرتی خۆی مەوزوعی تۆ حەل دەکەم وەعد وەعد چ بکەم ئەمن ئەوە منیش مەوزوعی تۆ حەلەکەم مەوزوعی تۆ لای منە ئەزانی چی بکە چ بکەم کاکی من تەواو وەعدی پیاو بەس مەوزوعی من حەلکەی بیرت نەچێت.